رۆڵێکە گرنگی یان نویسکاران دەتوومارکردنە دیروک کلتور و وێژە هەر مڵەتێکی دەهەیە. بۆ نمونە عەلی ڕزا سپاهی بخوا نویسکار هۆزانڤان وهەروەها ڕۆژنامەوانێکی ناڤداریی کوردە لە خۆرەسانێ لە ساڵ 1970 لە گوندێ سەنگدیوارژێ دایک بووە. عەلی ڕزا سپاهی بێژەر و ڕۆژنامەوانە لێزەدەتر گرنگی دەدە وێژە و هەلبەستان و گەلەك ژە هەلبەستن وێژ عەلی ئێستران بێژن خۆرەسانێ بۆ نەستران. ڤێ یەکێ ژی بزانێ بن کۆ حەتا نەها 15 کتێب بە زمانێ فارسی بەڵاوکردنە و بەرهەمێن وی ین کوردی ژی هەنە لە هێژ نەهاتنە بەڵاوکردن. ژی بەر کۆ زمان ناسە ژی زارۆکێن خۆرەسانێ فێری زمانی کوردی تکە چی بە شێوازارێ سۆرانی بە یان ژی کورمانجی و ژی بەر چالەکیێن وی و هەروەها هەلبەستن وی گەلەك جاران ژی عەلیە حکومەتە ئیرانێ ڤە هاتیە دەستەسەرکردن. دی ڤێ فیچەرێ دا زێدەتر زانیاری سەر ژیانە وی وەردەگرن. یلدا عباسی بۆ جینۆسایدی کوردانی ئێزدی هاوار دەکات. ئەم تێکست و ئاوازە لەلایەن کوردێکی کورمانجی خۆراسانەوە لە دووری هەزاران کیلۆمەتر بۆ هاونەتەوەکانی نووسراوە کە لە شنگال جینۆساید کران. ئەم کوردەی خۆراسان ناوی عەلی ڕەزا سپاهیە. ڕەنگە کەم کەس هەبێت لە ئێمە کە ناوی سپاهی بیست بێت، بەڵام نووسەر و ڕۆژنامەڤان و هۆزانڤانێکی دیاری خۆراسانە. عەلی ڕەزا سپاهی لاین یەکێکە لە زمانناس و پارێزەرانی کلتور و زمانی کوردی لە خۆراسان. ساڵی 1970 زاینی لە گوندی سەنگدیوار لەدایک بووە، بەڵام بە ناوی گوندی لاین ناوبانگی هەیە، چونکە بەشی زۆری ژیانی منداڵی لەو گوندە بەسەر بردووە. گوندی لاین دەکەوێتە نێوان شارەکانی کەلات نادر و دەرگەز لە سنووری نێوان ئێران و تورکمانستان. سپاهی خوێندنی زانکۆی لە مەشهەد تەواو کردووە و بڕوانامەی لە زمانی فەڕەنسی لە زانکۆی فیردەوسی مەشهەد بەدەستهێناوە. هەر لەو کاتەدا لە بەشی کورمانجی رادیۆی کوردی بووەتە بێژەر. بە دوای بنەچە و مێژووی نەتەوەکەیدا دەگەڕێت. دەمۆکۆ ئەز گوندێخە بتەرکینم و بێوم، یعنی بەرێژی من لەسەر هەلبەستێ و لەسەر وێژەیە هەرێک خەبات کردبوو و عەلاقەیە من هەبوو لە پشتێکۆ ئەز هاتم زانینگەهێ ئەو عەلاقەتە زێدەتر بوو ژبەرکۆ ئەز کەتم ناڤا ئێش و خەباتێ ڕۆژنامەبانیە ژی و دە جەبینن وێژەیی و هەلبەستی دە مەشهەدێدا ئەز بەشدار بووم. بەرێ دەستپێکێدا خەبات هێمە زێدەتر لەسەر وێژە فارسی بوو. دو ساڵ پێشترە من دەست بە خەباتی کرد لە رادیۆ کورمانجیە خۆراسانێ. دووڕاژی ئەم هیدی هیدی یعنی فێرێ دۆزا خەبوون و ئیدی مەفام کرد کۆ ئەم کوردن و ئەم کورد بەری 450 ساڵ نەها سەردەم و سەفەڤیان قەومێن ئاسیا ناوین هێرشدانین سەر ئیران و خۆراسانێ. سیاسەت و سەفەڤیان بوو کۆ کوردان ئەم ژەوێن یعنی دان کوشبەرکردن ئەو کوشبەری خۆراسانێ بوون، یعنی هێلێک سیاسەت ئەو بوو کۆ کوردان ژە هەڤ دوور بکەن و هێزاوان لاوەستر بکەن. ئالیدنی ئەو سیاسەتە دو ئالی ژی ئەو بوو کۆ بریا کوردان پیشە لە دەژمەنێن خۆی ئاسیا ناوین بگرن. عەلی ڕەزا کاری بێژەری و ڕۆژنامەوانی و نووسینی وتاریشی کردووە، بەڵام زیاتر گرنگی بە ئەدەب و شێعر داوە.
دایی کامن دایی کامن ناویت هیلانه کامن ناویت مینا هوه نامین جار جفکامن ناویت مینا گلین چار فصلان کنلناوه ناویت گرما تموزه پنجره که بروتاوه پرانی هنرمند کل خراسان هنر و کردی و موزیک و کردی چه دکن اول سرد خبتن و هلبستن من خندنه یعنی به هلبستن من موزیک آخه چه دکن تاکو استا پاس ده پرتوکی به زمانی فارسی بلاو کردو تاو بلام بر همه کردیکانی چاپ نکراون بخوابن من نکاری بویه کو پرتوکی خواهین کردی بوشینم جبر کل سر رسم الخط دامه و رینویس دامه یعنی توافق تن نبویه و هنک جا رایدار چاندی او گوری یعنی حساسیت خواهد تفگریانه لهم برمه و نهشتنه به رسم الخط لاتین کو یعنی قد ناهیلن هینجی ناهیلن لی مجوز وشان و هلبستان و پرتوکان بر همان چه بر هم به فرق ناکه یعنی به رسم الخط آرامی دانه و ام خوشحالن و ما بریار دایه به حوال این خاک و ام کتیب این خاک و پرتوک این خاک به رسم الخط آرامی بماشینن من این سال پرتوک زمان و زانین جبو زمان یعنی زاروک این کرد این خراسان وشان دیه و پرجی به خوشحالی یعنی پیشوازی کرنه و پرجی یعنی سرکفتی بویه و پرتوکا پرتوک من این مهمتر یعنی به باور آمن جبرکو او هلبستن جدی بونه هلبستن بوم مزنان بونه زیرتری هفت کتب پرتوکن هلبست کردی به هیبیا خاده او هم هیبی دارن که گل کردی باش استقبال و پیشوازیه بکه و هم بوشینن بکار من خزمت ها که ده دل مداحیا و ده باور مداحیا لگل خواه و لچاند زمان خواه بکن سپاهی هر با نوسینی پرتوک و نوستا و بلکو لما لکی دا جوری که دابین کردو با اوی مندالانی کرد فری نوسین و خویندنوی زمانی کردی بکد به هر دوشه وزاری سورانی و کرمانجی ام ایرو حتنی مالا ماموستا سپاهی لائین گو درسن کرمانجی به بوسنی نویسین کرمانجی ام هم کرمانجی لاتین ده بوسنی هم به آرامی به خاطر اینکه لباجارن فارسان ام مجبورنه که به فارسی بنویسنی تا فارسان جی متوجه وی قضیه بون که ام به چه صورت بنویسنی لمانه ام هم به آرامی بنویسنی هم به لاتین بنویسنی که ما موسی سپاهی سمر زحمت تکشینه و وی نویسینه امرا دای هبوساندن بنویسن او ایاد دوی کو یعنی نشانه هر علاقه من هبو یادگیری زمان کرمانجی نویسین لاتین آرامی و دماغ قد حالیوم لباجر مشه ماموستک های اناوه علیرضا سپاهی لاین گلم مالخ ها کلاس برگزارده که و سه وانکو علاقه خواهنه زمان لاتین و زمان آرامی نویسین یاد داره سال برای نگاه نه هم این پیوه آرزو سه خبات مهم یعنی دکرنه لسر هنر و چاند و ویژه و کرده لخراسانه با های چلکی نتویی و نوسین کردانکانی و چندین جار للاین دادگی شارش لشاری مشهد دست بسر کراوه بلام دوی ماویک ازاد کراوه سپاهی باز لپارستنی خراسان دکات لحیرش و دجمنانو هروها پیشکوتنی کرد لخراسان کبونتا نتوی یکمو توانی بیان بالا دست بن لو پارزگیه دا زیده تر جعرده ما باور خواه به زمان خواه بویه و ده زمان مدا یعنی انصر اک هیه فاکتور اک هیه ده زمان مدا
کو مروبن کرد خورد دکره به هز دکره کردن خراسان یعنی باوایی که پیش کتن کو دست حلات داری ها خراسان یعنی به تباهی کت دست کردن یعنی میرنشینن کردان هم دو باجار بجنور دیدا که نها ناوند و پاریزگاه و خراسان و باکوره میرنشین قوچانه که به اصل قاینی جب میج و جبره و جه ناوندی و اصلی کردان بویل خراسانه هر دوش کتن دست کردان من پرتوگ اگه جیل سر بینویسیه لی مخابن حتی نها یعنی به فرمی نهاتی باشندن قارم بیویجم در خراسان دا هنر کردان یعنی لراده یا یکانه یعنی لآستا هری جور دناوا گل خراسان دا هون دزانن که خراسان یک جن ناوندن کبن ای چند و ویژه یا ایرانه یعنی کوکا ایرانیت یا خراسان فردوسی وکی هلبستوان مزن او لخراسان یعنی جدایی بویه و مزم بویه و کتب خواه شاهنامه و خلویر لبر یعنی کم کریه و برحف کریه و وشاندیه برای هزار سال برای اینها خراسان پر مهمه ج ایرانیت را یعنی ج ایرانی و ج فارسان را باجار مشهد یعنی دویمین باجار مزن ایرانه او دناب باجار اولی دا یعنی دویجن کو ناوند اسلامیت ها یعنی به باورنه لدوی باجار ده جنها فارسان جی دخوازن دعوت بگیرن یعنی دخوازن جشن و شاهی یک لدار کنن از باورم که یعنی بی گووند کردان و بی موزیک کردان نابه هلبت گیماسی جی زیدنه یعنی گیماسی انمه نها اون که ام دوی زانینگه همه کردی هبه هم دبه روزنامه می فرمی هبن دبه سازی می آبوری و مالی هبن که بکاره بن یعنی دسته که بدن حرکت چندی و ویژه‌ای و هنری کردن لا پارزگی خراسان که دکویت باکوری روشالات ایران نزدیکی 1,500,000 کرد لا خراسانی باکوری دژین کالا لاین شعباسی صفوی و راگو ازراون بمبستی برگری کردن لسنورکانی امپراتوریتی صفوی کن. بلامو کردان توانی ویانا کلتور و زمانی خویان بپارزنو لمالکانیان دا وانو زمانو کلتوری کردی با نوکانیان دلینوان.